بە بۆچوونی ئێمە گەر بە یاسا و ڕەوتی لێکۆڵینەوەکان وەکو خۆی بڕوا لە ڕووی یاساییەوە لەو قەناعەتەیان من ئازاد دەکرێ. وەڵای ئەوەی ئێمە بینیمان لە ڕووی شکڵیەوە بوو هیچ شتێکی وا نەبوو بەدی بکەین تێیدا چونکە ئەمە لە ڕووی یاسای و لە ڕووی شکڵیەوە دۆسەکە خوێندراوەتەوە. باش پێم بڵێ هۆکار چی بووە کە وتەی هەردوو ناوبراو وەرنەگیراوە؟ وتەی مەبەستت هەردوو ناوبراو کامیان؟ لاهور تاڵەبانی و پۆڵا تاڵەبانی. نا لە ئێستادا بەس سەرەتا لە مەرحەلەی تەحقیقا لە ڕووی شکڵیەوە سەرەتا حاکم ئامادەکردنی یان دەکات دووەمیان داوای سکاڵاکاران ئەکا وتەی سکاڵاکاران ئەخوێنێتەوە دوای وتەی تۆمەتباران کە لە مەرحەلەی ڕەوتی لێکۆڵینەوە کە لێیان وەرگیراوە ئەو وتانە وەرەگیرێتەوە ئەخوێندرێتەوە. بابەتێک لە دۆسیەکەدا زۆر جێگەی سەرنجە، تاوەکو ئێستا بافڵ تاڵەبانی و قوباد تاڵەبانی ئامادەی دانیشتنەکان نەبوون، ئێوە داواتان کردووە کە ئەوانیش ئامادە بن؟ ئێمە داوامان لە بەڕێز دادوەری دادگایمان کردووە کە ئەم پێویستە ئامادە بن، لەبەرئەوەی ئێمە ئەمانەوێت کۆمەڵێک پرسیاریان ئاراستەکەین لە ڕێگای دادگای بەڕێزەوە. دادوەر وەڵامی چی بوو بۆ ئەم داوای ئێوە؟ جارە لەو قۆناغەدا وتی جارە ئەمە بەسە. ئیشاڵا ناگاتە دانیشتنەکانی تر چونکە ئێمە نووسراوی دادگای تەمیزمان هێناوەتەوە دادگای پێداچوونەوەی هەرێمی کوردستانمان هێناوەتەوە بۆ هەواڵەکردنی دۆسیەکە بۆ هەولێر. پێشبینی دەکەن بگوازرێتەوە بۆ هەولێر؟ ئەگەر نەیکەن ئەوە خەرقێکی یاساییە. قسەیەک بوو دەوترا کۆپیەکی پەڕاوەکان گەیشتووتە دادگای تەمیزی هەولێر ئەمە تا چەند ڕاستە؟ ئەمە لە دوانزەی یەکی 2026 دا ئێمە نووسراوێکی دادگای پێداچوونەوەی هەرێممان هێنا کە پەڕاوەکان ڕەوتی هین دادگایی کردن ڕاوەستا هەواڵەی دۆسیەکە کرا بەڵام کۆپیەک نێردرابوو ئەمەش ئەبێ لە کۆپی ڕەسەن بێت دادگاش خۆی لە ئێمە باشتر دەزانێ بێ کۆپی ڕەسەن نووسرا ڕەسەنەکە بچێنەوە کۆپی ئەمە بوو لە دادگای پێداچوونەوە هەواڵەی سلێمانیان کردەوە کە گەڕانیانەوە بۆ سلێمانی جارێکی تر دادگای تاوانەکانی سێی سلێمانی تەدەخولێکیان تێدا کرد کە کەموکوڕی هەیە لە دۆسیەکەدا کە هەواڵەی دادگای جینایەتی سێ کراوە. ئەگەر یاسا سەروەر ببێ بە بۆچوونی ئێمە گەر بە یاسا و ڕەوتی لێکۆڵینەوەکان وەکو خۆی بڕوا لە ڕووی یاساییەوە لەو قەناعەتەیان من ئازاد ئەکرێ. ڕێ ئەوە ئەمێنێتەوە سەر ڕێی کاک لاهور خۆی ئایا ڕێکەوتن ئەکا یان نا. بێگومان ئەوەی من تێیگەیشت بووم لە دانیشتنەکان لەگەڵا ئەمن ڕێکەوتن ناکەم ئەمەوێ یاسا سەروەر و کێسەکەمان بە ڕێگای یاسایا چارەسەر بکرێ. هیچ پەیامێکی نەبوو بۆ ڕای گشتی؟ بەس ئەڵێ با یاسا سەروەر بێ.